بهار بو فصلی زستانم اگر یارم لگل بایا دروی اگر او تویانا بخونچه کی بهار نایا لبارانی ما پرساتا هور بگری بری روژه دبی بگری متا روی تو لجه چرشیوی رجدایا هناسم لده دا چرشیو روبندی رجد آخر هور هرچند پربه که احریفی قدرتی بایا لجر سایی برو کده حکمرانی دکا چاوت لسای دوخی شمشیره که حاکم حکمی اجرایا لسر بفره بکارنایا وکو بیستو مدایوی رش لسر کلمت ادی بودل گره و بسکتا تایا هنر نتوانه جوانی تو به هیچ شیوه بنوینه لمرمر چونده تاشره کلی و بجنو بالایا بریشی بوزه و سوزه ده بمن بود زمالی تو ادی بوده انو در کپیر بو تازه دانایا بزد نایا تسلی و بزید نایا بحالم دا اگر چی زور لمش ساله لدود دخشم و قوسایا دزانی بو چی من هنده پریشان و خفت بارم لبازاری جیان غیری هنر نیمت سرمایا بتو توش توشی مکتب بودهاتم من کزانی بام خفت مینت کسر حسرت بش انسانی زانایا لگل سر رشی و دور بشی و نگبتی ده به حلکم لمیشت سهر نوسی شاعرانی کردی هروایا سلاوتان لبتو امکاتتان باش بینرانی عزیز و خوشویستی تلفزیونی گلی کردستان کانال راپرین زور خوشحالم که لبرنامه کیتری پشوی راپرین لگلی و عزیز و خوشویزا بردام دبم بوی وای که سرزم برگو بابتکانی ام برنامهش با دلی ایو عزیز و خوشویز بید عزیزان وکو دست بیکو همو برنامه لسرطاد سینلای بینینی کمالک وینه امینانی که دیتا سرشاشا وینه کن لران فوتوگرافر اری مصفا و اماده کروا وینه کنیش لفیسیفالی کلتورا جورا و جورا کنوا گیرا و با یکوا بینری امینانه بین We'll be right back.
شیرازی سپاس بۆ هاوڕێی هاوکاران من وەکو پێشتر بە دەستپێک ئاماژەم پێدا مێنانە کۆمەڵێک توێنە بوون لە فیستیڤاڵی کەلتورە ئەنجۆرە و جۆرەکان و لەلایەن فۆتۆگرافەر ئاری مستەفا ئامادەکرا بوو هەر لێرەوە بەزو خۆشەویستیمان بۆ خۆی ئێمە و سافەرزی کە لەم فیستیڤاڵەدا ماندوو بوون و ئەرکیان کێشە میوانی ئەزیزی ئێمە لە ناو ستۆدیۆ ئەمڕۆ بۆ گفتوگوکردن لەسەر فیستیڤاڵی کەلتورە جۆرە و جۆرەکان و گرنگی و بایەخی میوانی ئەزیزی ئێمە لە ناو ستۆدیۆ بەڕێز خالید خادر بەڕێوەبەری سەنتەری ڕایڵ کا خالید بەخێر بێی سوپاس بۆ بەخشینی ئەم کاتەت زۆر سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ جەنابت بە شێوەیەکی کراوە و زۆر ڕاشکا و گفتوگۆ لەسەر ئەو فیستیڤاڵە و شێوازی چۆنێتی ڕێکخستنی دەکەین بەڵام دەستپێت دەمەوێت راپۆرتێکی هاوکارمان سەعدی ببینین لەسەر فیستیڤاڵەکە دوایی دەگەڕێنەوە بۆ گرتووە ئامادەبوونی هەزاران کەس لە دانیشتوانی سنووری بچوێن و پشدەر و ژمارەیەکی بەرچاو لە لێپرسراوانی حیزبی حکومی لە پارکی دەروازەی ڕانیە و لەژێر دروشمی بەرەو پتەوکردنی پردەکانی پەیوەندی کەلتوری ناوچە و دەبەرە جیاوازەکانی کوردستان بە سەرپەرشتی بەڕێوەرێتی ڕۆشنبیری هونەر لە ڕانیە سەنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کەلتوری و چالاکی ڕۆشنبیری دووهەمین فێستیڤاڵی کەلتورە جۆرە و جۆرەکانی کوردستانی لە شاری ڕانیە ئەنجامدا اما دوامین فیستیڤاڵی کەلتورە جۆرە و جۆرەکانە کە لە ڕێگای سەنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کەلتوری جێبەجێ دەکرێت ئەم چالاکیە بە هاوکاری بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕانیە ئەنجام دراوە کە تێیدا 11 تیپ و کەلتوری جۆرە و جۆر لە ناو دەرەوەی وڵات بەشداریان تێدا کردووە تا ڕادەیەک لەسەر ئاستی کوردستان دەمانەوێت نیشانی ئاڵوگۆڕی کەلتوری بدەین بە شێوازێکە بە پەیامی خۆشەویستی و برایەتی بتوانین خزمەتی زیاتری نیشتیمان بکەین ئێستا لە کاتی فیستیڤاڵداین کە زیاتر 5000 کەس لە بینەری چالاکیەکەیە و چالاکیەکان بە شێوازێکی باش بەڕێوە دەچێت سەرجەم چالاکیەکە دوو ڕۆژ دەخایەنێت و لە ڕۆژانی دواتردا واتە لە ڕۆژی بەیانی 6 پیتر نمایشی خۆی ئەنجام دەدات لە دەستپێکی فیستیڤاڵ و لە شەوی یەکەمی فیستیڤاڵدا هاوتاری هەرکام لە وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان و ئیدارەی ڕاپەڕین و بەڕێوەبەرێتی ڕۆشنبیری و هونەر لە ڕانیە و سەنتەری ڕایەڵ پێشکەش کرا و دواتر تیپ و گروپەکانی کیژانی ڕانیە بەڕێوەبەرێتی کەلەپور و هونەرە ملیەکان لە هەولێر تیپی هونەری ڕەباد لە دهۆک تیپی سریانی بۆ هونەرە ملیەکان و تیپی شاریەی هونەری لە دهۆک نمایشی هونەری و کەلتوری و ئاواز و گۆرانی ناوچەکانی خۆیان کرد جارێ فیستیڤاڵی کەلتورە جۆرە و جۆرەکانی کوردستانە گرنگی خۆی هەیە بۆ ئەوەی کە خەڵکی ئەم ناوچە ئاشنا بێ بۆ کەلتورە جیاوازانەی کوردستان ئەم ساڵ کە دووەمین فیستیڤاڵە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەری ڕانیە لەگە سەنتەری ڕایەڵ بە هاوبەشی ئەم فیستیڤاڵەمان ئەنجام داوە بازنەی بەشداریکردنەکەمان فراوانتر کردووە دەخوازین لە فیستیڤاڵەکانی ساڵانی داهاتوو بکەینە فیستیڤاڵێکی سەرتاسەری کوردستان و ناوچوارپارچەی کوردستاندا بەشداریکردن هەبێت بەلای ئێمەوە گرنگێتی تایبەتی خۆی هەیە ئەم جۆرە فیستیڤاڵانە بۆ ئەم ناوچەیەی ئێمە و لە داهاتوشدا چەندین فیستیڤاڵی لەو بابەتە ئینشاڵا ئەنجام دەدەین لە بەرنامادا فیستیڤاڵێکی نێودەوڵەتیش لە ڕانی ئەنجام دێن بۆ گەلانی ئاریایی و نەورۆزی ئەم بەشداریە دەبێت فیستیڤاڵێک بکەین و کەپتۆری خۆی زیدیە ڕەسەن ئەم نیشان خەڵکێکی بکەین و ویدارم ئەف فیستیڤاڵە بتە فیستیڤاڵێکە جیهانی و نەبتێنێت دەستەرە ئارستە کوردستانێ بێت یان کوردێتمەیش دەرەوە مەسەلەن وەک تورکیا و سووریا بەڵکوژ هەموو دەوڵەتە بێن ئەم هەموو کەلتورە خۆ کەلتورە جێواز جۆرە و جۆر پێک بە ئاوکەین و ئازادیە پەیدا بکەین لە فیستیڤاڵی کەلتورە جۆرە و جۆرەکانی کوردستان لە ڕانیە کە بۆ ماوەی دوو ڕۆژ بەردەوام دەبێت 11 تیپ و گروپ لە شارەکانی ڕانیە هەولێر دهۆک کەرکووک گەرمیان بەغداد و تاران و ڕۆژهەڵاتی کوردستانەوە بەشداریان کردووە و هەروەک بەڕێوەبەری ڕۆشنبیری و هونەر لە ڕانیەش ئاماژەی پێدەدات لە بەرنامەیاندایە لە داهاتوودا فیستیڤاڵی گەلانی ئاری لە ڕانیە ڕێک بخەن سادی محەممەد تایبەت بە بەرنامەی پشووی ڕاپەڕین ڕانیە بەڵێ بەڕێزانجارێک دەسڵاوتان لەوێ سوپاس بۆ خاوڕێمان سەعدی کا خالید جارێکتر بەخێر بێی سوپاس بۆ بەخشینی ئەم کاتت
دمی و اکو چون نه وابد خمان که خرید بلم او بیروکیت چون بو و لشوهات دوباره سپاس بوی و سلاو لبینی را عزیزه کنتن لراستی دا سنتری رایل بو آلوگوری کلتوری هر دوی دامز رندنی اجنده اکی لکر را گیند کو اجنده تراده کار کردن لسر ستایلشی تازه کاری رکراوی بوی بکره لبواری آلوگوری کلتوری هم لناوه هم لدروی ولات لینک بدوزره تا و کاری هاو پش بکرده و زمینه یک دروز بکرده بوی لو رگاه و بکره جیاواز یکن کو بکره تا و آلوگوری کلتوری وک ستایل کی تازه دنیا وک بشیگ لأجنده هزاری سیمی مروفایتی بکره لحریمی کردستان کاری لسر بکن و خوش بختانش لشاری رانیا هم سرطای دامزراندنی هم سنترا هم سرطای کارکانی دستی پیا کرد و تا بیر کرنوه لانجام دانی فیستیوالی کلتور جوراو جورکان بشکل اجندای سنتری رایل و آلوگوری کلتوری که بو مبسته دامزراوه بوی بتوانید زورترین کارکانی هم لبواری هنری هم لبواری روشنبیری هم لهمو او بوارانی تری کلتوری بشکل پیوندی و بشکل لینکی تازب دوزیتوا هم لگر ولاتانی دروی ولات هم پیوندیکانی ناوخو لبواری کلتوری جیاواز لبواری آلوگوری کلتوری نیوانیان پراکتیز بکات و خوشبختانه باشترین امراض یا باشترین هنگاو بودی بجی کردنی اوه لا یکمین فیستیوالی کلتور جیاوازکان و دستی پیا کرد که تو اندرا کمال کلتوری جیاواز کمال تیپو گروپی هنری لبشه که جیاواز جیاوازی نو هرمی کردستان لفیستیوال اگده که بکرین اوه و امانج یکی گرن کاک هنر لکاتی فیستیوالکا لراستی در رانی خوی لای ایما گرنگا کچون دروازه راپرینا کچون شانازی اوی پیدراو با کمالک تایبت مندی ام شعره دن اصره توا بمشه ویش ببیتا دروازه بروی کرانوا برانبر با کلتور جاوازه کن باواتا ایکی تر اگر ام دوره ایما دوره بید بو آزادی و دوریک بید بو شانازی کردن بسروری کانی راپرین دکلیل سردمی تازه دا دوریک بید نوچه یک بید بروی قبول کردن و سردمی که تازه قبول کردن لبرانبر جیاواز یکان دا شتی که گل گرنگا ترکومان یک بید لرانیا نمایشی کلتوری خویب که هاو تریب لگلوه عربیک هاو تریب لگلوه سریانیک ازیدیک تواوی ام کلتور جیاوازانه که لفیستیوالا که دا بجداری دکن اما بو خوی چنده کاری که هنریه هندش سروریه که بوناو چیک هندش شانازیه که بو تیمه که ایشی تیدا کردوا و تا امانجکانی پش امچالاکیه کمالگ امانجی فره رهنده للایک پیوندی به سنتری رایال وحیا که بشه که لأجندهی کار کردنی للایکی تر تواوکاری پروسیه که ام پی منوایا دبی هم لرانیا و کو دفرک تایبد مندی کی پیب دین بوی بکریت نرید با سالانه ام فیستیوالا به فرمی تازه تر به شیوه تازه تر بکری به هاوکاری و هماهنگی همو لایق بتوانین ایشی لسر بکین دتنیش او دا خاله هر گرنگ که اویا اما چون دتوانین جیاواز یکان لو بوتوی دا کوب کینه و که یکتری قبول کن به پیامی هنر به پیامی موزیک به پیامی هلپرکی لسروی همویانه و به پیامی مروفایتی و لباگراوندی پشتوی دا خزمت کردن به نشتیمان کردستان ام ملبنده ام ناونده ام نشتیمانه ام خاکا لمیجوی خوی داناسرا و بخاکی قبول کردنی جیاوازی بخاکی خاکی کردانه بلام ام خاکا همیشه تیدا دنگی جیاواز رنگی جیاواز کلتوری جیاواز توانی و تی تی دا نشون ماب که گشه با کلتور و فرهنگی خوی دا ام شهرستانیت شهرستانیتی که می رو وعتیا پرستنی لم سردم تازه گلوبال و لم سردم تازه جیهنگیری دا مسئله یکی گلی گرنگا پرستنی کلچر پرستنی کلتور چنده چالاکی به لبواری روشن بیری هندش چالاکی که لبواری مروفایتی دا هندش چالاکی که لبواری انسانیت دا به واتایی تو هاو تریب لگل پیامه هنریه که پیامی که انسانیت پیه پیامی که خزمت کردنی نشتیمانت پیه بگره ما سر سرطای پرسیاره کد بیر کنوه لم ویستیوالا بیر کنوه لسنتری رایل و لأجنده سنتری رایل که خیلی خو ل امشب پیدا لقسه کنند در فیستیوالی پیشوتری و تا سال قبل دو فیستیوالی کلتورا جیاز کم و امسال ل در برین دل و فیستیوالی کلتورا جورا جورا کنه دکتر ولیم او بوتی یعنی او جیازیه نو ل راستی دا ل هر دو فیستیوال دا لیک آمانجو لیک گوشه را ایشی لسر کرده و بلام
بەشێک لە پێشنیاری هەم جەنابی وەزیری ڕۆشنبیری هەم بەشێکی زۆر لە خەڵک وا بوو کە ئەم فیستیڤاڵە بۆ ئەوەی بتوانین تایبەتمەندیەکی نیشتیمانی زیاتری پێ بدەین و ئەم جارەیان بەتایبەت لەم فیستیڤاڵە زۆرتر سەرنجمان خستە سەر چەند تیپێکی میلی نەتەوەیی هەم لە تیپی کەلەپور و هونەرە میلیەکانی هەولێر هەم لە بانکێشکردنی تیپی شاریای ئێزیدی کە تا ڕادەیەک نزیکە لە تیپی هەولێرەوە لە ڕووی ستایلی هەڵپەڕکێ میلیەوە هەم لە تیپی ڕووبات هەم لە تیپی برایەتی کەرکووک بە واتایەکی تر هەستمان کرد لەم فیستیڤاڵە چەمکی دەربڕینی کەلتوری جۆراوجۆر باشترە لە دەربڕینی کەلتوری جیاواز بەو واتایی لەو فیستیڤاڵە زۆرتر بەشی یەکەمی بەتایبەت لە ئەجەندای فیستیڤاڵەکەدا چوار تیپ لە یەک ڕۆژدا نمایشی ئەو چالاکیانەیان کرد کە بەشێکی پەیوەندی بە هەڵپەڕکێ و بە نمایشی نەتەوەیی و میلیانەوە هەبوو کە تا ڕادەیەک خاڵی هاوبەشەی لە نێوانیاندا بەڵێ کا خەرید ئەوە نەریتی ساڵانەیە بڕیارتان داناوە ساڵانە بێت لەو کات و لەو تاریخەدا بێت کاک هونەرخاڵێکی گرنگ